سەرەتایەکمان لەبارەی ڕوونکردنەوەی ئەو پەرەگرافەی کە ئێستا لێکدانەوەی بۆ دەکەین، ڕوونکردنەوەکەمان دا، ئێستاش ئیتر لەگەڵ لێکدانەوەی پەرەگرافەکە دەڕۆین و دواتر دەچینە سەر پەرەگرافەکانی دواتر. من پەرەگرافەکەش جارێکی تر دەخوێنمەوە، دوای ئەوە ئیتر ئەوەی کە پێویستە باسی دەکەم و بەرەبەرە لەگەڵ پەرەگرافەکە دەڕۆین. ئەڵێ هەروەها گەر شتەکان هەموویان بەو شێوەیە هەبن کە هەندێکیان لەناو هەندێکی تریاندا بن و لە ڕێگەی وەدیهاتنەوە پەیدا نەبووبن و بە جیابوونەوە لەوەی لەوێ هاتوون پەیدا بووبن، بەبێ ئەوەش لێی زیاد بووبن، هەریەکەشیان بەو شێوەیە بەو شتە ناونرابێ کە لەناویدا لە شتەکانی تر زیاترە، ئەو کاتە بە بێ جیاوازیە دەکرێ هەموویان لە هەموویان پەیدا بووبن. یانی بۆ ئەوەی هەموو شتەکان لە هەموو شتەکانی تر پەیدا بووبن دەبێ شتەکان هەموویان لەناو هەموویانە هەبن. جگە لەوەش کە هەموویان لەناو هەموویانە هەبوون، دەبێ ئەو شتانە جیا بێتنەوە لە یەکێکیان، یانی لە هەر یەکەیان هەموو ئەوی تر جیا بووبێتەوە. و ئەگەر بێت و هەر شتێک هەموو شتەکانی تیا بێت و بەڵام بەوە دیاری بکرێت کە لە ناو شتەکانە هەمووی تایە و بەڵام یەکێکیان زاڵە، لەوەوە دیاری بکرێت، ئەوە ئەو کاتە دەکرێت بڵێین فعلەن هەموو شتێک لە هەموو شتێک پەیدا بووە. یعنی دوو شت هەیە، یەک کاتێک دەتوانین بڵێین هەموو شتێک لە هەموو شتێکەوە پەیدا بووە، یا بڵێین ئەو شتەی کە ئەمانەی لێوە پێدا بووە هەمووی تایە، دەبێ ئاوا بڵێین کە هەموو هەریەکە لەوانەش کە هەن هەموو ئەو شتانەی تایە کە هەن. ئەو کاتە ئەگەر ئاواش بوو، بۆ ئەوەی ئێمە بزانین باشە ئەم جیاوازی ئەم شتانە لە کوێوە هاتووە، دەبێ گریمانەی ئەوە بکەین کە یەکێک لەو شتانەی کە لە هەموو شتەکانە زاڵە بەسەر ئەوانی ترا. بۆیە فەرەزەن ئەو هەمووە بۆتە کەروێشک، ئەو هەمووە بۆتە درەختێک، ئەو هەموو بۆتە مرۆڤێک، بەڵام لەناو هەر یەک لەم مرۆڤ و درەخت و کەروێشکە چی هەیە؟ هەموو ئەوەی کە هەیە هەیە. بەس بۆ ئەمانە ئاوایان لێ هاتووە؟ چونکە کەروێشک کە یەکێکە لەو هەمووە زاڵە، بۆیە بۆتە کەروێشک، زاڵە لەناو بەسەرەوانی ترە. ئەڵێ ئەگەر ئێمە ئاوا نەبێ ناتوانین بڵێین هەموو شتەکان لە هەموو شتەکان پەیدا بوون. ئێستا گەر ملاحەزەتان کردبێ ڕۆشتنێک هەیە لە یەکەکەوە بەرەو ناو هەمووەکان، یعنی بۆ ئەوەی ئەوە دابنین وا دابنین کە ئەو یەکەی کە هەمووەکەی لێ پەیا بووە خۆی هەڵگری هەمووەکەیە، ئێمە دەبێ ئەو هەمووەش بێنینە ناو چیەوە؟ ناو ئەو یەکەش بێنینە ناو هەمووەکانەوە، یعنی ئەوەی کە هەمووە. بۆ نموونە با وا دابنێین ئەو یەکەی کە هەمووی لێ پەیا بووە ورچێکە. بۆ ئەوەی بتوانین بڵێین ئەو یەک کە هەمووی لێ پەیا بووە، دەبێ ورچەکە لەناو چیا ببینین؟ لەناو دانێ و دانەیەک بیبینین لەناو هەمووەکە. تەبعەن ئەو کاتە وەک دانەیەک بینیمان لەناو هەمووەکە ناتوانین بڵێین هەمووی لە یەکەوە پەیا بووە. ئەو کاتە دەڵێن هەمووی لە هەموویەوە پەیا بووە. یانی هەمووی لە هەر یەکەیانەوە پەیا بووە، هەر یەکەشیان لە هەموویەوە پەیا بووە. ئاوای لێ دێت. جا بۆ ئینەکە لێرەش تەبان پەیدا بوونەکە دەبێت چی بێت؟ پەیدا بوونەکە دەبێت جیابوونەوە بێت، نەک زیادبوون و پەرەسەندن. چونکە ئەگەر ئەمە بێت ئەو کاتە دەبێ ئەوەی کە ئەمانەی لێ جیا دەبێتەوە لە پشتی ئەویشەوە ماددەیەکی تر هەبێت تا ماددەیان بۆ وەرگرێت و جیایان کاتەوە لە خۆی و خۆشی وەکو خۆی بمێنێتەوە. بۆ ئەوەی ئەو شتێکی تر فەرز نەکەین لە پشت ئەمەوە، ئەو کاتە ئیتر ناچارین دەبێ بڵێین بە جیابوونەوە. دەی کە بە جیابوونەوەشمان دانا ئەو کاتە دەبێ ئەو شتە کەم بێتەوە. جا لە ڕێگەی ئەم کەم بوونەوەی شتەکەوە ئەڕستۆ دێ نەقدی ئەو فکرەیە دەکات. دوای ئەوە دەڵێ چی؟ ئەڵێ ئەمە وەکو چی وایە؟ وەکو ئەوەی گۆشت لە ئاوەوە پەیدا بووبێت و لێی جیا بووبێتەوە، ئاویش لە گۆشتەوە پەیدا بووبێت و لێی جیا بووبێتەوە. یانی چی؟ یانی لەناو ئاوا گۆشت هەیە، لەناو گۆشتیشا ئاو هەیە. لە گۆشتەکە ئاو پەیدا دەبێت چۆن لە ئاوەکەش گۆشت پەیدا دەبێت. بەڵام تەبعەن ئەمە ئیمکانی هەبوو کە هەموو شتێک لە هەموو شتێکەوە پەیا بێ ئەگەر بهاتایە و. کاتێ ئەو شتەی لێ پەیا دەبێ بە جیابوونەوە خۆی کەمی نەکردایە. یانی فەرزەن هەمووی لە ئاو پەیا بووە. لەناو ئاوا هەموو هەیە هەریەکەیان جیا دەبێتەوە. بەڵام کاتێ جیا دەبێتەوە ئەگەر لە ئاوەکە کەم نەبێتەوە ئەوە فعلەن دەکرا بڵێین هەموو ئەوەی هەیە لە یەکەوە هاتووە. بەڵام کاتێ بە جیابوونەوەیە و ئاوەکەش لە شوێنێکی ترەوە شتێک وەرناگرێ هەر ئاوەکە خۆی هەیە ئەو کاتە ئەگەر لە ئاوەکە ئەوانی تر بێنە دەرێ فەرزەن لە ئاو گۆشت دروست بێ لە ئاو درەخت دروست بێ لە ئاو بەرد دروست بێ لە ئاو هەر شتێکی تر دروست بێ ئەو کاتە ئەم دروست بوونە بە جیابوونەوە لە ئاوەکە کەم دەکاتەوە. ئەگەر هەموو شتەکانی لێ بێتە دەرێ ئەو کاتە ئاوەکە خۆی نامێنێ. کە ئاویش خۆی نەما یانی چی؟ یانی یەک هەموو نییە چونکە ئێستا ئاومان نوقسانە ئاو بووە بە هەموو شتێ بەڵام ئاو خۆی چییە؟ ئاو خۆی وجودی نەماوە. جا بۆ ئەوەی ئاویش وجودی بمێنێ فعلا نابێ ئاوەکە کەم بکا. جا لە ڕێگەی ئەم کەم بوونەوەوە ئەم معادەلەیەوە ئەرستۆ دێ نەقدی تەسەورەکە دەکا. با بزانین نەقدەکەی چۆنە. ئەرستۆ دەڵێ لەم کاتەشدا بە پەیدابوونی یەکێکیان لەوی تریان ئەوی تریان نامێنێ و ئەمەش دەگات بەوەی هەر تەنێکی کۆتادار بە پەیدابوونەکەی ئەوی تریان نەهێڵێ. یانی چی؟ یانی ئەگەر بێت و ئاوێکمان هەیە بەرە بەرە ئەم ئاوە ببێتە کۆمەڵێ پارچە گۆشت یا ببێتە کۆمەڵێ شتی تریش ئەو کاتە ئاوەکە مادام لە شوێنێکی ترەوە نایەتەوە سەری ئەو ئاوە چیە؟ کەم دەکا وەکۆ وایە بەرمیلێک ئاوت دانابێ تەنکیەک ئاو لەم ئاوە کاتێ ئەم دەرگایەی لێ دەکەیتەوە شتی جۆراوجۆر بێتە دەرێ بەڵام چیە لە ئاوەکەوە دەبێت بەم شتە کە لە ئاوەکەوە بوو بەم شتە لەبەر ئەوە مادەی ئەگەر ئەم شتەش لە ئاوەکە بێ ئاوەکە چی دەکا کەم دەکات کە کەمی کرد لە شوێنەکە ئەمەی کە ئەوی تری لێ پەیدا بووە نامێنێ لەبەرئەوە ئیمکانی ئەوە نامێنێ هەموو بوونەوەرەکان لەگەڵ یەکا هەبن یانی ئەمە لە کاتێکا دەکرێ ئەو کاتە هەر بوونەوەرێک لەو بوونەوەرانە لە زەمەنێکی دیاریکراوە تەحەول کا بۆ یەکێکیان ببێ بە یەکێکیان یانی ئیمکانی ئەوە نیە هەموویان پێکەوە لە وجودا هەبن. دەکرێ یەکێکیان تەحەول کا بۆ هەموویان لە لەحزەیەکا، دوای ئەوە ئەوانیش تەحەول کەن بۆ هەمووی، بەس لێرە دایمە یەکێکت هەر نوقسان دەبێ لەوانەی کە ئەوانی ئەوی تری لێ کەوتۆتەوە، چونکە ئەو نامێنێ. تەبعەن ئەمە دەبێ یا ئەوە بێ کە هەر یەکەیان ناکۆتادار بێ جا ئیمکانی هەیە لەگەڵ یەکبوونەکە، چونکە هەمووی ئەگەر لە هەموویا هەبێ یانی هەر یەکەیان کە ئەوانی تری لێ دەکەوێتەوە دەبێ ناکۆتادار بێ بۆی کەم نەکات بۆ ئەوەی بمێنێتەوە ئەویش یانی بۆ ئەوەی کە بوو بەوی تر خۆشی بمێنێ بەڵام لێرە لەبەرەوە جیابوونەوەکە کەم بوونی ئەوی تر لە یەکێک زیاد دەکا و لە یەکێک کەم دەبێ ئەو کاتە ئەمە وا دەکا یەکێکیان بمێنێ و یەکێکیان نەمێنێ کە مادام یەکێکیان دەمێنێ و یەکێکیان نامێنێ کەواتە ئێمە لە گەردوونا دایمە چیمان هەیە؟ یەک شتمان هەیە. یەک شت ئەو کاتە ئیمکانی هەیە. یانی یەک نەک هەموو شتەکان بە فرەیی ئیمکانیان هەیە. یەک شت ئیمکانی هەیە. چونکە ئەم یەک شتە دەبێتەوە بە شتێکی تر، ئەو شتەش کە بوو بە شتێکی تر خۆی نامێنێ، کە نەما یانی شتێکی ترت هەیە. بۆ نموونە ئاوەکە دەبێ بە گۆشت. ئاو نامێنێ گۆشت حازرە. گۆشتەکە دەبێ بە خۆڵ. گۆشت و ئاو نامێنن خۆڵ حازرە. خۆڵەکە دەبێ بە درەخت. درەخت حازر دەبێ بەڵام خۆڵ و ئاو و ئەمانە هەموویان چی دەبن؟ نامێنن. بۆچی؟ چونکە هەموویان بوون بەوەی کە هەن. ئەم بووە بەو، ئەو بووە بەو، ئەویش بووە بەو. ئەمە تەبعەن تەسەورەکەی هیراکلیتۆس ئاوایە کە ئەمە ئاو دەبێ بە فلان و فلان دەبێ بە فلان و فلان دەبێ بە فلان بەڵام لەم حاڵەتە تۆ دایمە ئەوانەی کە هەموو بوون بە یەکێکیان ئەمانە غایب دەبن ناتوانن لەگەڵ ئەوی ترا وجودیان هەبێت ئەڵێ ئەمە دەگات بەوەی هەر تەنێکی کۆتادار بە پەیدابوونەکەی ئەوی تر نەهێڵێ، ئەو کاتە ناکرێ هەموو شتێک لە ناو هەموو شتێکدا بێت. چونکە گەر بە جیابوونەوە لە هەندێک لەو ئاوەی ئاوە هەندێک گۆشت پەیدا ببێت و. لە هەندێکی تریش کە ماوەتەوە ماوەتەوە و نەبووە بە گۆشت، هەندێکی تر لە گۆشت پەیدا بێت، بەم شێوە بەم شێوەیە پەیدابوونەکە بەردەوام بێت تا ئەو ئاوەی ئەمێنێتەوە دەکرێت پارچە گۆشتێکی تری لێ پەیدا ببێ بۆ دوا ڕادەی کەمبوونەوە کەم دەبێتەوە. لەم کاتەشدا ئەوە هەر ڕادەیەکی دیاریکراوی هەیە و لە ڕادەبەدەر نییە. لە ئەنجامی ئەمەشدا یا دەبێت پەیدابوونی گۆشتەکە لە ئاوەکە بوەستێت، گەر ئەمەش ڕووبدا لەبەر ئەوەی ئاوەکە نابێت بە گۆشت ئەوە هەموو شتێک لەناو هەموو شتێکدا نابێت، یان دەبێت پەیدابوونەکە نەوەستێت و بەردەوام بێ، گەر ئەمەش ڕوویدا ئەو کاتە لە شتێکی کۆتادار ی وەک ئاوەکە شتانێکی ناکۆتاداری چوونیەکی وەک گۆشتەکە پەیدا دەبن، ئەمەش مەحاڵە، چونکە ناکۆتادار لە کۆتادار پەیدا نابێت. ئێمە دابنێن ئەو هەمووەی کە دەبێت بە بەوانی تر ئاوە و با وا دابنێن ئەم ئاوە دەبێت بە گۆشت. بڕێک لە ئاو دەبێت بە بڕێک لە گۆشت. بڕێکی تری لە ئاو کە هەیە ئەویش دەبێت بە گۆشت. بەم شێوەیە ئاوەکە دەگاتە حەدێک کە کەمێکی دەمێنێتەوە، ڕادەیەکی کەم کە ببێ بە گۆشت. ئەگەر هاتوو ئەوە ببێ بە گۆشت ئەوە چی دەبێ؟ ئاوەکە نامێنێ. یانی لێرە یا ئەوەیە ببێ بە گۆشت، کە بوو بە گۆشت نامێنێت. بۆچی؟ چونکە تۆ ناتوانی فەڕزەن هەر پارچەیەکی لێ کەیتەوە وەکو ئەوەی کە تەسەور دەکرێ ئێمە شتێک پارچە بکەین ئیتر دەتوانین بۆ ما لا نهایە چی بکەین؟ پارچەی بکەین. ئەوەی کۆتادار لە بچووکیە، یانی ناکۆتادار لە بچووکیە. ئێمە ئەو بیرکردنەوەی هەیە ئەگەر ئیمکانی پارچەکردنی شتێک هەبێ ئەوە دەتوانین ئێمە پارچەی کەین بۆ یەکەی بچووکتر و یەکە بچووکەکانیش پارچە کەین بۆ یەکەی بچووکتر و ئەوانیش پارچە کەین بۆ یەکەی بچووکتر تا ما لا نهایە ئەم بچووککردنە کردنەوەیە پارچەکردنە بڕوا. بەڵام ئەو دەڵێ ئەمە تا ما لا نهایە ناڕوا. بۆچی؟ چونکە ئەگەر هەموو ئاوەکە هەر بەش بەش ببێتە گۆشت ئەوە بەشێک لە ئاوەکە دەمێنێتەوە ئەم بەشە لە ئاوەکە دیاریکراوە یانی لەوە ناتوانی بچووکتری کەیتەوە یانی ئاوەکە لەوە بچووکتر ببێتەوە ئیتر ئاوەکە نامێنێ هەر خۆی نامێنێ نەک هەر تۆ دەتوانی لێی دەربێنیت و ئەو بچووکتر دەبێتەوە تۆ دەتوانی هەر لەو بچووکەش دانەیەکی تر دەربێنی لە حدێکا چییە ڕادەوەستێ بۆچی چونکە ئاوەکە لەبەر ئەوەی مادەیە و فعلا هەتا لێی دەربێنی کەمتر دەبێتەوە بچووکتر دەبێتەوە و دوایەوە کە بچووک بوویەوە ناتوانی بچووکتر لە بچووکترینی ئاوەکە وەرگری تاوەکو بتانی بڵێ ماداماوایە کەواتە بچووکتر هەیە دەتوانین لەم بچووکترە پارچە گۆشتێکی بۆ مالانیایە پارچە گۆشت دروستکەی یعنی حدێکی هەیە. ئەگەر لێرە ئێمە بەشێک لە ئاوەکە مایەوە بۆ ئەوەی ئاویش هەبێت و گۆشتیش هەبێت دەبێت چی بکەین؟ دەبێت ئەو بەشە لە ئاو نەبێ بە گۆشت. ئەو بەشە نەبێ بە گۆشت. ئێ کە نەبوو بە گۆشت یانی چی؟ یانی فعلا ئەمە هەموو نابێ بە هەموو. یانی پرۆسەی بوونەکە تەحویلەکە ڕوونادا. ئەی ئەگەر ڕێگەشمان دا ببێ بە گۆشت ئەو کاتە ئاوەکە نامێنێ و ناشتوانین بڵێین ئاوەکە ناکۆتادارە گۆشتەکە کۆتادارە کەواتە چونکە ئەو کاتە ئێمە دەڵێین لە کۆتادار لە ناکۆتادار کۆتادار پەیدا بوو لە نا کۆتادار ئاو کۆتادار گۆشت پەیدا بوو. ئەو کاتە بۆ ناتوانین ئەمە بڵێین؟ چونکە ئەگەر ئاوەکە ناکۆتادار بێ دەبێ گۆشتەکەش ناکۆتادار بێ. چونکە ئەگەر ئەمە وانەبێ ئەو کاتە ناتوانین بڵێین هەموو لەناو هەمووە. یانی ئەو کاتە فعلا تۆ دوو شتی جیاوازت دەبێت ناتوانانی وەکو یەک مامەڵەیان لەگەڵ کەی. ئەڵێ لە ئەنجامی ئەمەشدا یا دەبێت پەیدابوونی گۆشتەکە لە ئاوەکە بوەستێت، گەر ئەمەش ڕووبدا لەبەر ئەوەی ئاوەکە نابێت بە گۆشت ئەوە هەموو شتێک لەناو هەموو شتێکدا نابێت. ئەوەم ڕۆشن کردەوە چونکە ئاوەکە ئەگەر هەمووی نەبێت بە گۆشت یانی گۆشت لەناو ئەو ئاوەی کە ماوەتەوە نییە بۆیە نابێت بە گۆشت. کەواتە هەموو شتێک بەشێک لە ئاوەکە بووە بە گۆشت بەڵام بەشێکی تری نابێ بە گۆشت کەواتە. گۆشت لە ناو ئەمەیانە هەیە کە بووە بە گۆشت، بەڵام لە ناو ئەوەیانە نییە کە نابێت بە گۆشت. ئەمەش چییە؟ ئەمەش مومکین نییە. چونکە ئەو کاتە تۆ دەتوانی بڵێی هەموو لە ناو هەمووا هەیە کە هەموو لەمە ببێ بە هەمووی ئەوەی کە ئەوی تریان. مادام بەشێک لەمە نابێ بە ئەوی تریان، کەواتە لەو بەشە چی نییە؟ گۆشتەکە نییە بۆیە نابێت بەوی تریان. ئەو کاتە معادەلەکەمان هەڵدەوەشێتەوە. ئەمە ئەگەر هاتوو ئێمە ئاوەکەمان لەوە وەستان ببێ بە گۆشت. تەبعەن لەوە وەستان ببێ بە گۆشت یانی ئاوەکە ئیتر نا نا ئەمەی ماوەتەوە نابێ بە گۆشت. ئێمە بۆچی دەکەین؟ چونکە ئەگەر ئەمەی هەیە ماوەتەوە ببێ بە گۆشت ئەو کاتە ئاوەکە نامێنێ. یانی ئەو کاتە ئەوانەی کە هەن ناتوانن لەگەڵ یەکا هەبن دایمە یەکێکیان هەیە چونکە هەموویان تەحەول دەکەن بۆ ئەو یەکە. یانی لە شوێنەکەوە ئەگەر ئاوەکەمان ڕاگرت ڕانەگرت ئەوە چی ڕوودەدا؟ ئەوە لەگەڵ بوونی بوونەوەرەکان وجودی نامێنێ یانی لە یەک کاتا نا ئاو و گۆشتیش پێکەوە لە وجودا نین. ئەگەر ڕامان ئەگەر ڕاوەستا ئاوەکە خۆی لەوەی کە بەشێکی هەیە نەبێت بە گۆشت بۆ ئەوەی ئاوەکە بمێنێتەوە ئەو کاتە لە لایەکی ترەوە تووشی کێشە دەبین ئەو کاتە بۆیە ئەم ئاوە نابێ بە گۆشت چونکە ئاوەکە گۆشتەکەی تیا نیە ئەو کاتە کەواتە هەموو لەناو هەمووە نییە یعنی بە هەر بارێکا بیبەی معادلەکە هەڵدەوەشێتەوە. ئەڵێ یان دەبێت پەیدابوونەکە نەوەستێت و بەردەوام بێت، بزانین لەم حاڵەتە چی ڕوودەدا. گەر ئەمە ڕوویدا ئەوکاتە لە شتێکی کۆتاداری وەک ئاوەکە شتانێکی ناکۆتاداری چوونیەکی وەک گۆشتەکە پەیدا دەبن، ئەمەش مەحاڵە چونکە ناکۆتادار لە کۆتادار پەیدا نابێت. ئەوە من پێشتر بە عەکسەوە باسم کرد. ئەم جارە وا دەڵێ کە بڵێین ناکۆتادار لە کۆتادار پەیا نابێت. من باسی ئەوەم کرد کە وتم ئاوەکە دەبێ فعلا لەم دەبێ ئاوەکە کۆتادار بێت تاوەکو ئەو پرۆسەیە بەردەوام بێت ناکۆتادار بێت. بەس ئەم دەڵێ ئاوەکە کە ئێمە پارچە گۆشتەکانی لێ دروست دەکەین ئەگەر هەر ئەمە بەردەوام بێ ئەوە هەر بۆ مالانی هەیە بۆ ناکۆتادار پارچە گۆشت هەر دروست دەبێت. لە عەینی کاتا ئەم ئاوەی هەیە چیە خۆی کۆتادارە. ئەی ناکرێ ئێمە بڵێن لە کۆتادار ناکۆتادار شت پەیدا دەبێت. تەبعەن ئەمە هەر وەکو وێنەکە وایە. هەر وەکو پارچە کردنەکە وایە بۆ یەکەی بچووکتر و ئەمە هەڵوەشاندنەوەی هینە ناکۆتاداری ناکۆتادارە لە بچووکیە. دوو جۆر لە ناکۆتادارمان هەیە. ناکۆتادار لە بچووکی و ناکۆتادار لە گەورەیی. نا کۆتادا لە بچوکی ئەوەیە شتێکمان هەیە ئێمە بۆ مەلانی هەیە پارچەی دەکەین و وردی دەکەینەوە. نا کۆتاداریش لە گەورەیی ئەوەیە کە شتێک گەورە دەبێ بەرەو مالانی هەیە. ئەمەی کە بچوکی دەکەینەوە یانی لە ئاوەکە ئاوەکە مەحدودە ئێمە دەیکەین بە یانی لا محدود یا نا کۆتادار لە گۆشت پارچە گۆشت. تەبعەن ئەم فکرەیە لە کوێوە هاتووە؟ لەوەوە هاتووە کە ئێمە وا تەسەوەر دەکەین شتێک دەتوانین پارچە کەین بۆ دوو دووەکەش پارچە بکەین بۆ هین هەتا بچووکی بکەینەوە بۆ مالانی هەیە دەتوانین چی بکەین؟ بچووکی بکەینەوە. لە کاتێکا شتێکی کۆتادار ناکرێ پارچە بکرێ بۆ مالا نیهایە بۆ نا کۆتادار پارچە. تەبعەن ئەوە یەکێکە لەو خەیاڵانە ئەوانەی کە لە فیزیا خۆتان دەزانن هەیە کە علی اساس ئێمە دەتوانین ماددە بۆ نا کۆتادار پارچە بکەین. تەبعەن ئەمە فکرەی ژمارەکانە تێکەڵ بە چی بووە؟ بە ئەوەی کە هەیە لە ژمارەکانە تۆ دەتوانی بۆ نا کۆتادار هەر بڕۆیت چونکە ئەو جار باسمان کرد کە تکرار دەبێتەوە ئەمە هێنراوە ئەم بیرکردنەوەیە بە ژمارە هێنراوە، تێکەڵ بە چی کراوە؟ بە پارچەکردنی شتێک کە مەحدودە و لێرە هەیە، وا تەسەور کراوە ئەم شتەش دەتوانین وەکو ژمارە هەر پارچەی بکەین و هەر پارچەی لێ بێتەوە بۆ مالانیهایە. بەس کاتێک کە ئاوەکە مەحدودە بە حوکمی ئەوەی هەبوویەکە لە هەبووەکان، ناکرێ لەم مەحدودە نامەحدود، نادیاریکراو، بێتە ئاراوە بێ ئەژمار ئەوەی کە ئیتر ناتوانی ئەم پەڕ و پەڕەکەی دیاری بکەیت. ئەم پەرەگرافەش وابزانم ڕۆشنە. با بزانین پەرەگرافی دوای ئەو چی دەڵێ. دەڵێ هەروەها تەنێک کە شتێکی لێ جیا دەبێتەوە ئەوە لە ڕووی ڕاددەوە بچووکتر دەبێتەوە. گۆشتێک هەر چەند بێت ئەوە لە ڕووی بچووکی و گەورەییەوە ڕادەکەی دیاریکراوە. بۆیە لە بچووکترین ڕادەی خۆی ناکرێ هیچ تەنێکی تر جیا ببێتەوە، چونکە گەر هەر شتێکی لێ جیا بێتەوە ئەو ڕادەی لە گۆشتەکە جێ دەمێنێ لە بچووکترین ڕادە کەمتر دەبێت. هەروەها دەبێت لە هەبووە ناکۆتا دارەکەدا گۆشتێکی ناکۆتا دار و خوێنێکی ناکۆتا و مێشکێکی ناکۆتا هەبێت، چونکە کاتێک ئەوانە لە یەکتر جیا دەبنەوە ئەوە ئەگەر هەریەکەیان ناکۆتادار نەبێ بوونێکی پێکەوە بوونیان پێکەوە نامێنێ، ئەوە شتێکی مەحاڵە و لادانە لە پێوەر. یانی بۆ ئەوەی هەموو شتێک لە هەموو شتێک بێت و بۆ ئەوەی هەموو شتێکیش لەگەڵ هەموو شتێکا وجودی هەبێ، دەبێ هەر یەکێک لەو شتانە چی بێ؟ ناکۆتادار بێ. ئەگەر کۆتادار بێ ئیمکانی ئەوە نییە کە هەموو شتێک لە هەموو شتێکا هەبێت و پێکەوەش بن. جا لێرە لە سەرەتا باسی ئەوە دەکا، باسی شتەکان دەکا کە مەوجودات کۆتادارن. ئەڵێ پارچە گۆشتێک هەر چەندێک بێت بە ڕادەیەک دیاری دەکرێت. یانی پارچە گۆشتێکت نییە کە ڕادەکەی، ڕێژەکەی دیاری نەکرێت. وە کاتێکیش کە ئەم پارچە گۆشتە پارچەی لێ دەکەینەوە بۆ نموونە دەیکەین بە ئاو، ئەم پارچە هەرچەندە پارچەی لێ کەینەوە ئیلانا ئەوەی دەمێنێتەوە بچووکترین بچووکترین پارچەی گۆشتەکە کە دەمێنێتەوە هەرچی هەیە ئەویش ڕادەیەکی دیاریکراوی هەیە. لەبەر ئەوە ئەگەر بمانەوێ لەم پارچە گۆشتە کە ڕادەیەکی بچووکترین پارچەیەتی ئاو دروست کەین و ڕادەیەکی بچووکتریش بمێنێتەوە نامێنێتەوە بۆچی؟ چونکە لە بچووکترین ڕادە بچووکترمان نییە. بۆ ئەوەی ئاوەکە بمێنێتەوە و پارچەکەشی لێ دەربێنین لەم بچووکترین پارچەیە ئاوەکەشی لێ دەربێنین ئەو کاتە دەبێت چی بکەین؟ دەبێت بڵێن لە بچووکترین پارچەی گۆشتەکە بچووکترین هەیە یانی بچووکترینی بچووکترین هەیە. کە وتمان بچوکترینی بچوکترین هەیە ئەو کاتە بچوکترینی بچوکترینی بچوکترینیش هەیە. ئەو کاتە بۆ ما لا نیهایە دەچینە ناو بچوکیەوە بۆ ما لا نیهایە. ئەی ئەمەش مومکین نییە. ئەمە لە کاتێکا مومکینە کە بڵێین ئەم گۆشتە ناکۆتادارە. بۆچی؟ چونکە هەرچەنی ئێمە لێ دەربێنین ئەو هەر لێی دەردێ. ئەی دەی ئاوەکەش دەبێ هەر ناکۆتادار بێت چونکە لە ئاوەکە شتێکی تر دەردێت لەوی تری شتێکی تر دەردێت ئەگەر بەم شێوەیە بێت لە یەک کاتا ئیمکان هەیە کە هەموو شتەکان لەگەڵ یەکیشا هەبن و و هەمووشیان لەناو هەمووشیانا بن ئەگەر بێت و هەر یەکە لەمانە چی بێ ناکۆتادار بێت. ئەوە ئیتر نموونەی ئەو بەوە دێنێتەوە دەبێت دەڵێ گۆشتێکی ناکۆتادار و خوێنێکی ناکۆتادار و مێشک و ئێسکێکی ناکۆتادار هەبێ تاوەکو ئەمانەیان مەجموعەیەکیان تەحەول کەن بۆ مەجموعەیەکیان و خۆشیان هەبن. ئەڵێ ئەمەش چییە؟ ئەوە شتێکی مەحاڵە. یانی چی؟ یانی ئێمە گۆشتێکی ناکۆتادارمان نییە. خوێنێکی ناکۆتادارمان نییە. ئەو ئیتر ئەو پارچانەی وەرگرتووە نموونەکەی تۆزێ هین نییە ینی باش نییە بەڵام وابزانم شتەکە وازح دەکات. یعنی ئەبێت دەبێت درەختێکی ناکۆتادارمان هەبێت دەبێت مەمونێکی ناکۆتادارمان هەبێت دەبێت ئەم پارچەکانی وەرگرتووە چونکە پارچەکانی ژەو بە جەوهر دەزانین دەبێ ئەمانە ئەمانەمان هەبێ ناکۆتادار بن جا دەکرێ هەموویان پێکەوە هەبن و هەمووشیان لەناو یەکێکیانە هەبن هەر یەکەیانە هەبن و ئەمەش مەحاڵە یانی ناکۆتاداری هەر یەکەیان ئەوە مەحاڵ دەکا کە هەموویان لەناو هەموویانە هەبن و و لە یەک کاتیشا هەبن ئەوەش وابزانم ڕۆشن بوویەوە. دوای ئەوە دێینە سەر پەرەگرافێکی تر. ئەڵێ ئەنکساگۆراس وتویەتی شتەکان هەرگیز جیا نین لە یەکتر. ئەوەی وتویەتی ڕاستە، بەڵام نائاگایانە وتویەتی. یانی ئەنکساگۆراس وا دەبینێ هیچ شتێک سەربەخۆ نییە. هەموو شتەکان بە لە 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 جیا نین لە یەکتر و پەیوەستن بە یەکەوە و شتێکی سەربەخۆ لە ئارا نییە. هەموو شتێک پەیوەستە بە هەموو شتێکی ترەوە. ئەڵێ ئەرستۆ ئەمە ڕاستە، بەڵام تەبعەن کە دەڵێ ئەمە ڕاستە ئەم دەیەوێت شتێکی تری پێ بسەلمێنێ. یانی جیابوونەوەکە لە شوێنێکی ترەوەیە. ئەڵێ ئەمەی بە نائاگایانە وتووە بەڵام ڕاستە. ڕاستە ئەمەی ئەنکساگۆراس وتوویەتی مەبەستی ئەوەیە هەر بوونەوەرێک لەوەی کە ئێمە بە سەربەخۆ دەیبینین پەیوەستە بە پەیوەست لەگەڵ بوونەوەرێک بوونەوەرەکانی ترا هەیە. بەڵام ئەمەی ئەڕستۆ دەیڵێ ڕاستە چییە؟ ئەوەیە دەڵێ خاسیەتەکانی شتێک بە جیا بە شکڵێکی سەربەخۆ لە شتەکە وجودیان نییە. یانی پەیوەست بوونی خاسیەتەکان بە شتەکەوە شتێکە و پەیوەست بوونی بوونەوەرەکان بە یەکترەوە شتێکی ترە. ئەنکساگۆراس باسی پەیوەندی بوونەوەرەکان دەکا بە یەکەوە دەڵێ لە پەیوەست بوونە نەک باسی پەیوەندی بوونەوەرێک بە خاسیەتەکانیەوە. بەڵام ئەڕستۆ دێت، تەبعەن لەویا ڕاستە بۆ ئەڕستۆ ئەگەر هاتوو پەیوەندیەکە لە نێوان خاسیەتەکان و چیا بێ بوونەوەرەکە هەبێ، بەڵام لە پەیوەندی نێوان بوونەوەرەکان و بوونەوەرەکانە دروست نییە. دەڵێ ئەنکساگۆراس دەرکی یانی ئەمەی وتووە، بەڵام زۆر نائاگایانە وتوویەتی. با بزانین بۆ. ئەڵێ ڕاستە دۆخەکانی شتێک جیا بۆوە نین لە شتەکە. ئەها یەکسەر لێرە دێتە سەر دۆخەکانی شتەکان. لە کاتێکا ئەنکساگۆراس ئێمە باسی چی دەکەین؟ باسی هەبووەکان دەکەین. یانی هەبووەکان بە جیا بە جیا بۆوە لە یەکتر نین، یانی لە پەیوەست بوونە. ئەمە زۆر جیاوازە لەوەی بڵێین هەبوویەک لە هەبووەکان لەگەڵ خاسیەتەکانیا لەگەڵ دۆخەکانیا جیا نین. ئەڵێ ڕەنگەکان و ها لێرە ڕەنگ بۆتە بوونەوەر ئەگەر حەزە بۆ ئەنکساگۆراس بیڵێین. یانی ئەم هاتووە بە شتێکی تر بۆچوونەکەی ئەنکساگۆراس لە یەک کاتا دەسەلمێنێ و ڕەتیشی دەکاتەوە. ئەڵێ ڕەنگەکان و دۆخەکانی شتەکان لە شتەکان جیا نین. یانی ڕەنگ لەو شتێک کە ئەو ڕەنگەی هەیە ناتوان جیا نییە و ڕەنگ بە جیا لەو شتە وجودی ناتوانین دەرکی پێ بکەین نییە ئیلا نا ڕەنگ ڕەنگی شتێکە بە شتێکەوەیە. ئەگەر ئەڵێ ڕەنگەکان و دۆخەکانی شتەکان لە شتەکان جیا نین، ئەگەر جیا بوونایە لە یەکتری ئەو کاتە سپی یا تەندروستی بە خۆگرتوویی و سەربەخۆیی بوونیان هەبوو. بۆ بوونیان پێویستیان بە بوونی شتێکی تر نەدەبوو. بۆ ئەوەی هەشبن لە ئەستۆی بابەتێکدا نەدەبوون. یانی ئەگەر بایەتایە و فعلەن ئەم تەسەورەی کە ئەنکساگۆراس دەیڵێ کە شتەکان پەیوەست بوو بەیەکەوە دەتوانن هەبن، ئەگەر جیایان بکەینەوە ناتوانن هەبن، ئەم نموونەکە بە تەندروستی و ڕەنگ و ئەو شتانە دێنێتەوە کە ئەمانە هەمووی دەبێت لە بارەی بابەتێکەوە وترابێتن و بەبێ بابەتەکە نین. ڕەنگ ڕەنگی شتێکە، تەندروستی تەندروستی کەسێکە، یانی تۆ تەندروستیت بەبێ کەسەکە نییە. ئەڵێ ئەگەر ئەمانە جیا بوونایە ئەو کاتە تەندروستیت بەبێ کەسەکە دەبوو. یانی بوونێکی سەربەخۆی قایم بە زاتیان دەبوو و نیانە ئەمانە نیە سپی و ڕەنگ و ئەمانە وجودێکی سەربەخۆی لێرە کە بۆ خۆی هەبێ نییە. ئەڵێ گەر ئەو عەقڵە ڕێکخەرەی ئەو باسی کردووە جیابوونەوە بخوازێت ئەوە دەکەوێتە ناو ناماقولیەتەوە. یانی ئەنساگۆراس دەڵێ عەقڵێکەیە کە بوونەوەرەکان پەیوەندی بوونەوەرەکانی ڕێکخستووە و لە پەیوەندیا هێشتوونیەتیەوە. ئەڵێ ئەگەر ئەو بیوتایە لە جیابوونەوە هێشتوونیەتیەوە هەریەکەیان جیایە ئەوە ئەم شتەی زۆر ناماقول دەبوو شتێکی ئەو عەقڵەی باسی دەکرد عەقڵ نەدەبوو. یانی ئەو عەقڵە ڕێکخەرەی کە هەیە ئیتر نەدەکرا باسی عەقڵێکی ڕێکخەر بکا. ئیلانا بۆ باسی ڕێکخستنەکەی کە عەقڵ جیهانی ڕێکخستووە دەبێ وا بیر بکاتەوە کە جیهان بوونەوەرەکانی ناو جیهان لە پەیوەستبوونان لەگەڵ یەکە. بەڵام ئەم باسی بوونەوەرێک دەکا نەک بوونەوەرەکان. ئەڕستۆ یانی لە شوێنێکەوە شتەکە دەسەلمێنێ کە ئەنساگۆراس لە ڕاستیا لەو شوێنەوە نەیوتووە پەیوەستبوون. چونکە لەو کاتەدا دەیەوێت شتێک جیا بکاتەوە لە بابەتەکەی کە نەوەک چەند جیا دەبێتەوە نەوەک چۆن. تەبعەن ئەم مەبەستی چیە؟ مەبەستی لە بوونەوەرەکان نیە. مەبەستی لە جەوهەرەکان و ئەوانەیە کە بە جەوەرەکانەوە لکاون و بە جەوەرەکانەوە هەن. جەوەرەکە بووەتە ئەو ئەساسەی کە ئەو شتە هەبێت. لەبەرئەوە بە سەربەخۆ ناتوانێ هەبێت. ڕەنگ بە سەربەخۆ ناتوانێ، ڕەنگ ڕەنگی شتێکە، ئەو شتەش چیە؟ بابەتە هەم هەم جەوەریشە. تەندروستی تەندروستی کەسێکە و بەبێ کەسەکە. ئێمە ناتوانین نە باسی تەندروستی بکەین نە باسی نەخۆشی بکەین. لەبەرئەوە ئەمانە بوونیان چییە؟ بوونیان وابەستەیە بە شتێکەوە قایمی بە زاتی خۆیان نین. یانی خۆ گرتوو نین، لە خۆیانا خۆیان نەگرتووە. بە شتێکی تر خۆیان بوونی خۆیان ڕاگرتووە. ئەڵێ تەبعەن ئەمانە نە لە ڕووی چەندەوە نە لە ڕووی چۆنەوە ناتوانن بە سەربەخۆیی وجودیان هەبێت. ئەڵێ وەک چەند جیا نابێتەوە چونکە ڕادەیەکی بچووکمان نییە کە لە بچووکترین ڕادە بچووکتر بێ، وەک چۆنیش جیا نابێتەوە چونکە دۆخەکانی شتێک ناجیابووەوەن لە شتەکە. وەک چەند جیا نابێتەوە یانی شتێک لە ئەو شتێک کە هەیە کە بە وابەستە بەو شتەی ترەوە وجودی هەیە وەک چەند ناتوانێت جیابێتەوە چونکە ڕادەکەی دیاریکراوە کە ڕادەکەی دیاریکراو بۆ ئەو کاتە لە حدێکا وجودی هەیە لەو حدە بچووکتر نییە تاوەکو ئەم بتوانێت ئەمە ناتوانێت لەوە بچووکتر بێتەوە تا وجودی هەبێ. ئەم سەلماندنەی ئەم سەلماندنەی من هەستەکەم ئیشکالی تیایە یانی ئەڵێ وەک چەند جیا نابێتەوە چونکە ڕادەیەکی بچووکمان نییە کە لە بچووکترین ڕادە بچووکتر بێ هەستەکەم پەیوەندی نییە لە بینی جیابوونەوەکە و مەوزوعی ڕادەکە یانی چی ئەم شتە لەو شتە جیا نابێتەوە چونکە ئەم شتە ناتوانێت لە بچوکترین هینی خۆیا پارچەی خۆیا بچوکتر بێ لەو بچوکترە ئەمە ڕەبتێکی لۆجیکی نیە یانی ئەو سەبەبەی کە دایناوە ئەو ئەو هۆکارەی دایناوە بۆ ئەوەی جیا نابێتەوە هۆکارەکەی لە جێگەی خۆیان نیە بەڵام بۆ چۆنەکە دەڵێ چۆن جیا نابێتەوە چونکە دۆخەکانی شتێک ناجیابووان لە شتەکە ینی لەبەرەوەی دۆخەکانمان بە سەربەخۆیی نییە، دۆخەکانیش چۆنن، کەواتە چۆنێکی جیابووەمان نییە، چونکە چۆن دۆخەکان بە جیابووە لە شتەکان نین، دۆخەکانیش چۆنن، کەواتە چۆنی جیابووەمان لە شتەکان نییە. ئاوا شتەکەی ساغ کردووەتەوە. ئێستا با بچینە سەر پەرەگرافێکی تر. ئەڵێ ئەنکساگۆراس لەوەشدا نەیپێکاوە کە وتویەتی هاوشێوە لە هاوشێوە پەیدا دەبێت. یانی شەبیه لە شەبیه دەکەوێتەوە. ئەمە وەکو ئەو هینە وایە ئەو شیعرەی پیرشالیار دەڵێ ڕواس جە ڕواس وەرگ جە وەرگەن یانی ڕێوی لە ڕێوی و گورگیش لە گورگە یانی شەبیه لە شەبیه دەکەوێتەوە یانی ئەو جۆرەی کە هەیە هەر شتێک لە هاوجۆرەکەی خۆی دەکەوێتەوە ناکرێت شتێک لە جۆرێکی تر بکەوێتەوە کە هاوجۆری خۆی نییە. یانی ئەم تەسەورەی کە لێرە هەیە ئەوە ئەو تیۆرەی داروین کە پێی وایە جۆرە جیاکان لە جۆرێک کەوت جۆرەکان دەتوان لە جۆرێکی جیا لە خۆیان بکەونەوە لێرە ئەمە پێچەوانەی ئەو تەسەورەیە وەک چۆن بارستەیەک لە قوڕ کاتێک پارچە دەکرێت بۆ چەند پارچەیەک لە قوڕ ئەوە لە هاوشێوەیەک کە بارستە قوڕەکەیە هاوشێوەیەک دەکەوێتەوە کە پارچە قوڕەکانە. لێرەشدا هەم بارستەکە لە پارچە قوڕەکانە و هەم پارچە قوڕەکان لە بارستە قوڕەکان. پارچەیەک لە قوڕێکی زۆرمان گرتووەتەوە، ئا لێرە دامان ناوە. کاتێک ئەم قوڕەی گرتوومانەتەوە پارچە پارچەی لێ جیا دەکەینەوە، ئەم پارچەیەش هەر چییە؟ هەر قوڕە. یانی هەر شەبیهی کولەکەیە یانی جوزئەکە شەبیهی کولەکەیە لەبەرئەوە ئەو کاتە دەتوانین مادام شەبیهی یەکن ئەو کاتە دەتوانین بڵێن قوڕەکە وەک کول لە جوزەکانە دەتوانین بە پێچەوانیشەوە بڵێن جوزەکان لە کولەکەن یانی ئەم پارچە قوڕانە لە هەموو قوڕەکەیە و هەموو قوڕەکەش لە چییە لە پارچە قوڕەکانە یانی ئەم گەڕانەوەی هەیە. ئەڵێ هەم بارستەکە لە پارچە قوڕەکانە و هەم پارچە قوڕەکان لە بارستە قوڕەکان. بارستەیەک لە قوڕمان هەیە و پارچەی دەکەین، هەم پارچەکە لەوانە و هەم ئەمانیش لەوەن. ئەمە تەنها بۆ ئەو شتانەی لەو جۆرەن ڕاستە، بەڵام ئەمە چۆن بۆ ئەوەش ڕاستە کە خانوو لە خشتە و خشت لە خانووە؟ ئاوا بۆ ئەوە ڕاست نییە کە ئاو لە هەوایە و هەوا لە ئاوە و هەر یەکەشیان دەکرێت شتێکی تری لێ پەیدا بێت و لە شتێکی تریشەوە پەیدا بێت. ئێمە دەڵێین خانووش تەبعەن چۆن قوڕێکمان هەیە، بارستەیەک لە قوڕمان هەیە، پارچەکانی لە قوڕەکەن و قوڕەکەش لە پارچەکەیە. دەشتوانین بە هەمان شێوە بڵێین خانووەکە لە خشتە و خشتەکەش. ئی خانووەکەیە، یانی خانووەکەی لێ پێکهاتووە. ئەڵێ بەڵام ئەمە ناتوانین بڵێین گۆشتەکە لە ئاوە و ئاوەکەش لە گۆشتە. ئەمە مەوزوعەکە لە کوێوە هاتووە؟ لەوەوە هاتووە کە ئەو شتەی کە لە ڕەگەزی ڕەگەزیان یەکە ئەوانە دەکرێ بڵێ ئەمە لەوە و ئەو لەمە. ئێستا لە بارستە قوڕەکە و قوڕە پارچە قوڕەکان ڕەگەز هەمانە یا بڵێن جۆر دەکرێت جۆریش بەکاربێنین لێرە جۆر هەمانە هەمان شتە ینی پارچە قوڕەکان هەمان چین لە ڕووی جۆرەوە هەمان بارستە قوڕەکان لە ڕووی جۆرەوە هیچ جیاوازیەکیان نییە بەڵام کاتێک دوو شت کە جۆریان جیاوازە ئەو کاتە ناتوانین بڵێین ئەمەیان لەوە و ئەویان لەوە. گۆشت جۆرێکی جیایە، ئاویش جۆرێکی جیایە. چۆن دەتوانین بڵێن پارچە قوڕەکان لە بارستە قوڕەکەن و قوڕەکە لە پارچەکانە؟ ئاوا ناتوانین بڵێن گۆشت لە ئاوە و ئاویش لە گۆشتە. بۆچی؟ چونکە لێرە مەوزوعی جۆر دێتە پێشەوە، گۆشت جۆرێکی جیایە، ئاویش جۆرێکی جیایە. تەبعەن ئەمە مەوزوعی فۆرمە. ئێستا لە قوڕەکە تۆ فۆرمت نییە تاوەکو وەنا ئەگەر بێت و وینەکان جیاکەیتەوە فەرزەن لە قوڕەکە کۆمەڵە شت دروستکەی فۆرمی جیاجیای بدەیتێ ئەمانە نابنە پارچەی قوڕەکە لە ڕاستە ئەو چونکە دەبنە بوونەوەرێکی تر ئەو کاتەمە قاپە قوڕ نییە بۆچی چونکە فۆرمەکە داوە تێ فۆرمەکە داوە بە قوڕەکە تۆ بە ناوی فۆرمەکەوە شتەکە ناو دەبەیت یانی وجودی ئەو شتە ئەو کاتە لە فۆرمەکایە لە مادەکەیا نییە لەبەر ئەوە ئەم قوڕە لە قوڕەکەیە قوڕی ئەو قاپەی کە دروست کردووە ئەو گۆزەیە دروست کردووە لە بارستە قوڕەکەیە نەک گۆزەکە خۆی بۆچی چونکە گۆزەکە ئەو کاتە چییە تۆ شکڵت پێداوە و کۆمەڵە جۆری جیات لێ هێناوەتە ئاراوە کە لە ڕووی جۆرەوە جیاوازن. کاتێک کە دەڵێین هەموو بوونەوەرەکان لە هەموو بوونەوەرەکانن، ئەو کاتە ئێمە کاتێک دەتوانین ئەمە بڵێین کە جۆرەکان وجودیان نەبێت. یانی کە فۆڕم وجودی نەبێت کە جۆر تهدید دەکات. چۆنیەتی وجودی نەبێت. ئەو کاتە بە ئاسانی دەتوانین بڵێین ئەم قوڕە لە لەو هەموو قوڕەیە لە بارستەیەکە لە قوڕەکە یانی لە یانی هەموو ئەمەی هەیە پارچەکان لە یەکن کە بارستە قوڕەکەیە و یەکیش لە پارچەکان. بەڵام کە مەوزوعی جۆرەکان جیابوونەوە لەگەڵ جیابوونەوە لەو شتە ئەو کاتە شتێکی تر مداخلە دەکا لە وجودی ئەمانە کە ئەو شتە مداخلەی کرد ئەو کاتە ناتوانین بڵێن هەموو ئەمە ئەوە و ئەوەش ئەمە. بۆیە ناتوانین بڵێین گۆشت لە ئاوە و ئاو لە گۆشتە وەکو ئەوەی کە وتراوە، وەکو ئەوەی هیراکلیتۆس تەبەن ئەم تەسەورەی هەیە دەڵێ ئەوە لەوە پەیدا بووە و ئەوەش لەوە پەیا بووە و یانی هەموو شتێک واین دەکا کە لە هەموو شتێکی تر هاتووە. تەبەن ئەم هەموو شت لە هەموو شت هاتووە هینەکەی داروین دەتوانین بگەڕێنینەوە بۆ ئەمەیان. یانی داروینیش حسابی فۆرمی نەکردووە. بۆیە پێی وایە هەموو جۆرەکان لە شتێکەوە هاتوون. حسابی ئەوەی نەکردووە کە بۆ ئەوەی ئەم جۆرانە هەبن پێویستیان بە شتێکی تری غەیری مادەیە بۆ ئەوەی هەبن. وە ئەگەر بێت و هەموو شتەکان لە یەک شتەوە لە مادەیەکی سەرەتاییەوە هاتبن دەبێت فعلەن ئەو کاتە گریمانەی ئەوە بکەی کە هەموو ئەو جۆرە زیندەوەرانەی کە هەن لە سەرەتاوە، هەر لە سەرەتاوە، لە ناو چیا هەبوون؟ لە ناو ئەو ماددە سەرەتاییە هەبوون کە داروین بە ئەساسی چی دەزانێ؟ ئەساسی جۆرەکانی دەزانێ. ئا لێرە ماددە لەگەڵ جۆرا تێکەڵ کراوە. جا ئەوەی کە جۆر دروست دەکا چییە؟ فۆرمە، شێوەیە. و ئەو شێوەیە کە دەدرێ بەو مادەیە. تەبعەن ئەو مەوزوعەی داروین بۆ لێرە دەیەنمەوە چونکە داروینیش هەر بە شوێن هەمان مەوزوعا چووە ئەم هەموو جۆرە لە چیەوە هاتوون ئەمە وەکو ئەو وایە بڵێ هەموو ئەم بوونەوەرانەی لێرە هەیە لە چیەوە پەیا بوون تەبعەن ئەم پرسیارە لە ئەسڵا پرسیارێکی گریکیە بۆیە تۆ باس دەتوانی ئەو جوابەی کە گریکیەکان داویانەتەوە بۆ ئەم پرسیارە بزانی کام جوابەیە لەو جوابانەی کە بۆ نموونە داروین داویەتیەوە بۆ ئەم پرسە. یانی لەناو گریکەکانا تۆ دەتوانی جوابەکەی داروین بدۆزیتەوە. ئەڵێ دوای ئەوە گەر بۆ ئەمەش ڕاست بوایە ئەوە بنەماکان بۆ بوونی شتەکان ناکۆتادار دەبوون، باشتر بوو ئەویش وەک ئەمپادۆکلس دانی بەوەدا بنایە کە بنەماکان کەمن و ناکۆتادار نین. یانی ئەنساگۆراس کاتێک ئەگەر وا بیر بکاتەوە هەموو شتەکان لە هەموو شتەکان پەیدا بوون و و هاوشێوەکان لە هاوشێوە پەیدا دەبێ، بۆ ئەوەی هەموو ئەو جۆرە جیاوازانە بێنە ئاراوە ئەو کاتە دەبێ فعلەن هەموویان لەناو هەموویان هەبن، یعنی هەموو جۆرەکان لەناو هەموو جۆرێکیانە هەبن تا هەموو ئەو جۆرە جیاوازانە لە یەکێکیانە پیا بێت، یعنی هەر دەگەڕێنەوە سەر ئەوەی کە هەمووی لەناو یەکدانەیە هەیە. ئەڵێ ئەو ئەو کاتە کە بڵێین هەموویان لە ناو یەک دانەیانا هەن، لە ڕاستیا ئەمە یەک دانەکەمان نەکردووە بە بنەما. یانی بنەمای پەیدابوونەکە ئەو کاتە یەک نییە. بنەمای پێدابوونەکە چییە؟ بنا ناکۆتادارە. ئەو کاتە ئێمە دەگەین ئەوەی کە ئەبێ کۆمەڵێ بنەمای بۆ هەر یەک لەو بوونەوەرانە دەبێت چیە بێت؟ بنەمایەکە بێت لەناو ئەو یەکە، ئەو کاتە لەناو یەکەکە، یەکەکە بنەماکە نییە. چی بنەماکەیە؟ ئەو هەمووی کە لەناو یەکەکە کۆبووەتەوە. بۆچی؟ چونکە بەهۆی ئەوەی کە لەناو ئەم یەکە ئەو جیاوازانە هەن، دەکرێ ئەو جۆرە جیاوازانە لەم یەکە بکەونەوە. ئا لێرە ئێمە فێڵێکمان کردووە، یانی یەکێکی وەهمیمان داناوە لە کاتێکا یەکەکە لەناو خۆیا چییە؟ فرەیە، زۆرە، یەک نییە. کە زۆریش بوو ئەو کاتە کۆمە یەک یەک دانە بنەما نییە، چەندمان هەیە؟ بۆ هەر یەکێک لەو بوونەوەرانە بنەمایەکی جیاوازمان هەیە بۆ ئەوەی ئیمکان بێ هەبن. تەبعەن ئەمە مەوزوعی فۆرمەکە ئەم کێشەیە دروست دەکات، چەندێتیەکە.